1001 گوڵ بۆ مەرجی دایکم. سبەینی یار کە ڕۆژ هەڵهات، دەچمە ڕەنگینترین باخچەی وڵات. نزیک بە 1001 گوڵە باخی گەش دەبینمەوە. ئەمجار دەچمە سەر چیایەکی سەرکەش، نزیک خودا دەستم دەبەم، پەڵکێک تیشکی خۆر دەچنمەوە، وڵەکانی پێدەبەستم. کە پشومدا درنگانێک لەبەر تریفەی مانگە شەو، بە خامەی ڕۆح لەسەر پەڕەی هەموو گوڵێک چیرۆکی عیشق دەجێڕمەوە، تا بۆ 1001 شەو بێخەم دەست بکەیتە ملی خەو.